دەکرێ هەموو ئیهتیمامی گەنج، هەموو سۆز و هەستەکانی گەنج، فکرکردنەوەکەی گەنج بەرەو ئاقاری چ دەبا؟ جنس، شهواتی محرەمە. ئەوای لێ دەکرێ هەندێکیان ئەوانەی کە کەوتنە ژێر کاریگەری بابەتی شهەوات چیان لێ دێ؟ تەکالیفی شەرعی بەلای زۆر قورسە لێت. وەڵاهی نوێشکردن بۆی قورسە، بۆ ئافرەتی با بڵێم ئەوی بە دوای ئەو بازارە بگەڕێ حیجاب هەر مەحاڵە، چۆن دەکرێ ئەخر بە دوای ئەو ئارزوام گەر حیجابیش بکات؟ چۆن دەکرێت گەنجێک لەناو هەم بازارە بێ بتوانێت کە وەک دەڵێ نەزەر نەکاتن یان گوناه نەکاتن؟ اینجا بە دوای چ دەگەڕێ کەسێک کە کەوتە ناو شوباتە، ئەو جار بە دوای پاساو ئەگەڕێ بۆ ئەوی لانی کەم حەڵالیان کە ئەگەر بۆی حەڵال بکرێن. ئەگەر بۆی حەڵال نەکران ئەو شهەواتانە، ئەو جارە هەوڵدا بە هیچ نەبێ هەر ئینکاری شتەکە بکات. ئینکاری چ دەکا؟ ئەڵێ عەزابی قەبر نییە، پاک جەهەنەمیشە درۆیە حاشا. بۆیان گوتیان نە ئێ ئەگەر جەهەنەم نەبێ و عەزابی قەبر نەبێ و وەڵا دەبێ هەموومان قۆڵی لە هەڵماڵین و حاشا مل بدەینێ بێدینی. وانە کە ئینسان لەبەر چی نەفسی خۆت دەگری و لە گوناه و تاوان و لاساری کە خوا حەرامی کردێ لەبەر بکە یەکومان خوالێمان تۆ ڕابێ و سزامانەدا لەسەر گوناهەکە. ئەجینا هەموومان وەکو مرۆڤ ئەو حەزانە لە کیان و ئەوەی مەهەیە کەواتە بۆچی ها ئەوانەی کە بە دوای شوبو هاتەگەڕێن نەکەونە ژێر کاریگەری بەشێکیان ئەوانەنە لە دەرەنجامی کەوتنە دوای شوبو شهەوات بە دوای شوبو هاتەگەڕێن.